فەرکە گوێز لە لای ئێمە لە 27 و 15 حەوتا دەست پێکا، چونکە تا 27 و 15 حەوت تەواو ناوەکەی پڕ نابێتەوە، بەڵام تر دوای 27 و 15 حەوتەوانە ئیتر بە جوانی ناوەکەی پڕە بێت. ئیتر کە ناوەکەی پڕ بوو، ئەم گوێزە پێڵێن فەرکە گوێز، لێ یەکەیتەوە تر. ئیتر کە لێ کردەوە ئەم گوێز فەرکە گوێزە لەم شوێنە قەت ناکرێ بەکاردەوەژێ، لەم سوچەوە ناکرێ بەکاردەوەژێ، ئیلا ئەبێت لە کوێوە؟ ئەبێت لەو شوێنەوە کە ئاو وەرەگرێ و کە لێکیتەوە. ئەنجا ئەوە لەو شوێنەوە کە لێکێتەوە، ئیتر لەو شوێنەوە ئەکرێ بچی، ئەکرێ بەکاردەوەژێ بە ئاسانی. ناوەکەی ئەوە کاردەوەژێ، ئێمە ئەڵێن کاردەوەژێ، ئەوە بە ئاسانی ناوەکەی دەرئێت. ئەها ئیتر ناوەکەی هیچ عەزیز شتی ناوێ. زمانی هەورامی پێی ئەڵێن کاردەوەژێ، کاردەوەژێ. ئیتر ئەم کاردەوەژێ ئاوا ناوەی دەرەکە، ئەوە یەکسەر بە کاکڵەکە دەرێت. ئەمسا ئەم کاکڵەیە تەواو بە جوانی پڕ بووەتەوە. ئیتر ئەمە یەکەی بەکاردەوەژێ هەم بۆ چەرەسات و بۆ بەعزێ نەخۆشی، بۆ چەوری ئەو ئینسانانە کە چەوری خوێنیان هەیە، بۆ گوێزە، بۆ چەوری. ئەم گوێزی خاصە وڵاتی ئێمە بۆ چەوری خوێن زۆر زۆر باشە. یا ئەمە دایەنن تر بۆ چەرەسات و زۆر مناڵشتیش حەزی لەکە و بەعزێ ئافرەتشی زیاتر حەزی لەکەن، لەبەرەوە ئەو توێکەی وەکو خەنە وایە کە دەست ڕەنگی گرت درەنگ لێ بێتەوە، ڕەنگێکی زۆر جوانە. ئەمە جاران ئەم توێکڵەمان ئێمە ئەنارد بۆ بەغا. جاران ئەم توێکڵەمان کۆ کردەوە، ئەمان کردە فەردە و ئەمان نارد بۆ بەغا. تر لەوێ ئەوان لە جیاتی خەنەوشت ئێسانمانیان نەکرد، هینیان نەکرد. بۆ دەستی ئافرەت و مافرەت و بۆیاخ و ئەو جۆرە شتانە زۆر شتێکی جوان بوو. ئێتر ئیستا فەرکی گوێز لە 27 لای ئێمە دەست پێکا حتا کاتی تەکاندنی گوێزە. ئێتر دوکاندارەکان تەڵەبمان لێ ئەکەن، وەکو بیارە و تەوێڵە و خورماڵ و جار جار سلێمانی و حتا هەولێریش. لە ڕاستیا ئەو گەشتیارانەی کە ڕوو لە ناوچەکەمانەکەن بە زۆری لە شارەکانی هەرێمی کوردستانەوە یان لە شارەکانی خوارووی عێراقەوە، با بڵێن باشووری عێراق و ناوەڕاستی عێراقەوە، بە تایبەتی کەرکووک و بەغا و ئەو ناوچانە کە ڕوو لە ناوچەکەمانەکەن حەزیان لە فەریکە گوێزە. فەریکە گوێز لە مەوسیمی با بڵێن 27 دەست پێ ئەکا، ئیتر تا مانگی 9 کە دەست ئەکرێ بە گوێز تەکاندن و بە تایبەتیش زیاتر ژنان حەزیان بە فەریکە گوێزە. لە زۆری مەسەل گەشتیاریەکاندا کە دێن بۆ ناوچەکە ژنان خواستێکی زۆری لەسەر گوێز هەیە، فەریکە گوێز هەیە، ئەویش بەهۆی ئەوەی کەوا سوودی فەریکە گوێز بێجگە لەوەی کەوا دەرەهێنرێ، ناوکەکەی کاکڵەکەی دەرهێنرێ ئەخورێ، توێکڵەکەشی بەکارهێنرێ بۆ ژنان زیاتر بەکاری هێنن، ئەیکەنە ناو خەنەوە بۆ زیاتر ڕەنگکردنی قژ، یان هەروەها بۆ لێو سوورکردن بەکاری ئەهێنن. ئەمە لەم مەوسیمەیە کە مەوسیمی گەشت و گوزارە، فەریکە گوێز خواستێکی زۆری لەسەرە لە ناوچەی هەوراماندا.